بەڕێزان ساڵی 2021 کوردی لە هەمووان پیرۆز ساڵێکی پڕ خۆشی و پڕ بەرەکەت بێت. هیوادارم ساڵێکی خۆشتان بێت. تەسویربەردار کوردان فیلم کاک محەممەدی نەزەری لە شارە جوانەکەی مەریوان و هەروەها ڕۆژان ڕۆژ فیلم کاک حوسێنی فەقی خۆشەویست و هەروەها نەوازندەی بەرز و بەڕێز پایەبەرز مامۆستای عەزیز کاکە سیروانی حەیدەری سەدابەردار کاکە مەعسەب مەهیار موزیک بە هاوکاری کاکە ڕەفیقی نافعی خۆشم بوچکی هەمووتان مختار شۆر چۆن مامۆستای گیا Oh!